بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە سەرتاسەری جیهان لە تەشەنەسەندندایە و یەکەم حاڵەتی تۆشبوون بە ڤایرۆسەکەش لە عێراق بە فەرمی پشتڕاستکرایەوە. بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی نەجەف ڕایگەیان خوێندکارێکی زانستی ئاینی کە هەڵگری ڕەگەزنامەی ئێرانیە و پێش بڕیاری داخستنی دەروازەکان لەگەڵ ئێران هاتووەتە عێراقەوە، ئەمڕۆ لە ئەنجامی پشکنینەکان دەرکەوتووە کە هەڵگری ڤایرۆسەکەیە. میدیای عێراقیەکان وێنەی گواستنەوەی ئەو قوتابیە ئێرانییان لە قوتابخانەی ئیمام تووسی بۆ نەخۆشخانە بڵاو کردووەتەوە. هاوکات دەستەی دەروازە سنووریەکانی عێراق ڕایگەیان لە چوارچێوەی گرتنەبەری ڕێوشوێنەکان بۆ پێشگرتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا قەدەغەی هاتووچۆی ئاوڵاتی ئێرانیەکان بۆ 15 ڕۆژی دیکە درێژکراوەتەوە. لە ئێرانیش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە تەشەنەسەندندایە و بەپێی نوێترین ئامەر کە وەزارەتی تەندروستی ڕایگەیاندووە تا ئێستا 12 کەس گیانیان لەدەستداوە و 64 کەسیش تووشی ڤایرۆسەکە بوون. هاوکات ئەحمەد ئەمیری فەراهانی نوێنەری قوم لە پەرلەمانی ئێران ڕایگەیان کە ژمارەی قوربانیانی کۆرۆنا لە ئێران زیاترە و تەنیا لە شاری قوم 50 کەس گیانیان لەدەستداوە. هەرچەندە جێگری وەزیری تەندروستی ئێران ئەو زانیاریانەی ڕەت کردەوە، بەڵام نوێنەرەکەی قوم لە پەرلەمان جەختی لەوە کردووەتەوە کە لیستی ناوی ئەو کەسانەی ئاراسی وەزارەتی تەندروستی کردووە. دەشڵێت زیاتر لە 3 هەفتەیە ڤایرۆسی کۆرۆنا لە قوم بڵاو بووەتەوە و بابەتەکە درەنگ ڕاگەیەندراوە. هەر بەهۆی گەشتکردن بۆ ئێران ڤایرۆسی کۆرۆنا گەیشتووەتە چەند وڵاتێکی ناوچەکە. وەزارەتی تەندروستی کوێیت بڵاوی کردەوە 3 کەس لە شاری مەشهەدی ئێرانەوە سەردانی کوێیتیان کردووە. حاڵەتی توژمون بە ڤایرۆسی کۆرۆنایان تێدا تۆمار کراوە. هەروەها وەزارەتی تەندروستی بەحرین یەکەم حاڵەتی توژبوون بە ڤایرۆسەکەی لە وڵاتەکە ڕاگەیاند کە کەسێکە لە ئێران گەڕاوەتەوە. پاش تەشەنەسەندنی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ئێران تا ئێستا 8 وڵاتی دراوسێی هاتووچۆی هاوڵاتیان و سنوورەکانیان بەڕووی ئەو وڵاتەدا داخستووە. عێراق یەکەم وڵات بوو کە پێدانی ڤیزای بە هاوڵاتیانی ئێران ڕاگرت و گەشتە ئاسمانیەکانی هەڵپەسارد. هەر یەکە لە تورکیا، پاکستان، کوێیت، ئوردون، گورجستان و ئەفغانستان و ئەرمەنستانیش هەمان ڕێکاریان بەرامبەری بە ئێران گرتووەتە بەر. لەلایەکی ترەوە سزاکانی ئەمریکا کاریگەری لەسەر ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ئێران هەبووە. بەهۆی سزاکانەوە ئەو وڵاتە بە ئاسانی دەستی بە ئامێرەکانی پشکنینی پەتاکە ناگات. لە ئەفغانستانیش وەزیری تەندروستی وڵاتە یەکەم حاڵەتی توژبوون بە ڤایرۆسی کۆرۆنای لە ویلایەتی هێرات ڕاگەیاند. بەو هۆیەشەوە باری لە ناکاو لە ویلایەتەکەدا ڕاگەیەندراوە. لە ئیتالیاش کەسێکی دیکە بە ڤایرۆسی کۆرۆنا جانی لەدەستدا. بەوە ژمارەی ئەو کەسانەی ژانیان لەدەستداوە بۆ 6 کەس بەرز بووەوە. هەروەها ژمارەی توژبووان گەیشتووەتە 152 کەس. بەپێی دوایی ئامارەکان تا ئێوارەی ڕۆژی دووشەمە لە 35 وڵاتی جیهاندا 79440 کەس تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون و 2627 کەسیش جانیان لەدەستداوە. ژمارەی ئەو کەسانەی کە لە چین بە ڤایرۆسەکەی جانیان لەدەستداوە گەیشتووەتە 2592 کەس. لە دوای چین، ئێران پلەی دووەمی بۆ جیان لەدەستدان گرتووە، ئەویش بە 12 کەس. پاشان کۆریای باشوور 8 کەس و ئیتالیا 6 کەس و یابان 4 کەس.